السلام عليكم خوێندکارانی عزیز و خۆشەویست لە ئەوانە ڤیدیۆیەکی تراسمەوە بەلاتان. For today we are going to talk about episode 8 a Bill language. لە ئەپیسۆدی هەشتەما باس لە چیەکەین باس لە ئەبل ماگوچەکەین بزانین ئەبل ماگوچ چییە و ئەم بۆچی ئەم تایسڵەمان بۆ ناوەیە. دیقەت بن. I was now 23 years old. ئێستا تەمەنم 23 ساڵە. And I was still living with Herbert. من هێشتا لەگەڵ Herbert هاشیم. Although he had just gone away to France for a few days. Herbert بۆ ماوەی چەند ڕۆژێک ڕۆشتووە بۆ کوێ؟ ڕۆشتووە بۆ فەڕەنسا. He had his own business and was beginning to make a lot of money. دەستی کردووە بە کاری بزنسی خۆی و چی کردووە؟ دەستی کردووە بە خڕکردنەوەی پارێکی زۆر و پارە کۆکاتەوە. The weather had been terrible all day. هەموو ئەو ڕۆژە کەشوهەوا زۆر خراپ بوو. And it was very wet and windy evening. ئێوارەیەکی زۆر ڕەشەباوی و باراناوی بوو. تەڕ و باراناوی بوو. I was alone in my room. من تەنیا بووم لە ژوورەکەی خۆما و خەریکی خوێندنەوەی کتێبم. Reading a book. When I heard something, someone was coming up the stairs. کاتێک گوێم لێ بوو کە سەوتی کەسێک هات کە بە قەدرمەکانە ئەهاتە سەرەوانێ. When I opened the door, I saw an old man with long grey hair. He was wearing rough clothes and he looked tired. کە دەرگاکەم کردەوانێ بینیم کەسێکی پیر بوو، کەسێکی بەتەمەن بوو، کەسێکی بەتەمەن و ئەوە بوو قژێکی درێژی خۆڵەمێشی و هاڵە ماش و برنجی هەبوو. He was wearing rough clothes. جلوبەرگێکی زۆر زبر و دڕاو ئەوی لەبەرا بوو. And he looked tired. و زۆر هیلاکیش بووم کەسە. پرسیارم لێ کرد Who are you looking for? بە دوای چێ ئاگەڕێیت؟ ئەوی ژووتی بە دوای مستەر پیپ ئاگەڕێم. I saw that he was smiling and reaching out to me with his arms. بینیم کە زەردەخەنە ئاکات و قۆڵەکانی چی کرد؟ دەستی بۆ من درێژ کرد. This surprised me and made me nervous. ئەمە سەری منی سوڕاندووە تا هاڵێ من زۆر سوپرایز بووم و هەروەها واشی لێ کردم کە هەست بە ترسکەم. Do you want to come in? پرسیارم لێ کرد ئایا ئەتەوێت بێتە ژوورەوانێ؟ وتی Yes, master. بەڵێ گەورم ئەمێ بێمە ژوورەوانێ. I took him inside and watched as he looked round the room. یارمەتیما کە بێتە ژوورەوانێ و سێرێکی چی کرد؟ And watched as he looked round the room. سێرێکی ژوورەکەی کردو و دواتر سێرێکی منی کرد. He sat down in a chair near the fire. لە سەر کورسیەکەی نزیک ئاگرەکەەوە دانیشت. What do you want? پرسیارم لێ کرد تۆ چیت ئەوێ؟ بۆچی هاتووی بۆ ئێرە؟ پیاوەکە پێی ئەڵێ You don't recognize me. تۆ من ناناسیتەوانێ؟ And he looked into my eyes. سێرێکی چاوەکانی کردم وتی That's sad. بەداخەوە. I have had a difficult journey and come a long way to see you. من گەشتێکی زۆر قورسم کردووە، گەشتێکی زۆر ڕێگەیەکی دوورم بڕیوە بۆ بینینی تۆ. At that moment, I suddenly knew who he was. لە پڕێکە یەکسەر هەستم پێ کرد کە ناسیمەوە کە ئەم کەسە چێیە. I couldn't speak. نەمتوانی هیچ شتێک بڵێم. He was a prisoner I had helped all those years before. ئەمە ئەو زیندانیکراوەیە کە چەند ساڵێک پێشەسا من یارمەتیم ما. I have never forgotten the way you helped me. ئەم کابرایەڵێ هەرگیز ئەوم بیر ناچێتەوە کە تۆ چۆن یارمەتی منت دا. He said as he moved towards me. لە کاتێک ئەمەی وت کە بەرەو ڕووی منە هاو. I cried. هاوارم کورتم نەخێر نابێ. If you have come to say thank you, then there is no need. It was a long time ago. وتی ئەگەر هاتوویت بۆ ئەوی کە سوپاسم بکەیت ئەوە پێویست ناکە ئەوە سەردەمانێکی زۆر پێشەسا بوو. پێویست ناکە سوپاسم بکەیت بە پریزنەرەکە بڵێ. ئیتراڵێ Our lives are very different now. ژیانمان ئێستا زۆر جیاوازە. And I don't want... I saw that the old man was crying, so I stopped speaking. من پێم وت ژیانمان کە وتی ژیانمان زۆر قورستر بووە باشە؟ زۆر شت گۆڕاوە. پیاوە پیرەکەم بینی دەستی کرد بە گریان و بۆیە منیش لە قسەکردن وەستام. After a few moments, دوای چەند ساتێک I asked him gently. پرسیارم لێ کرد How have you been living? ئەی چۆنە ژیت؟ ژیانت چۆن بووە ماوەیە؟
I've been working as a sheep farmer in Australia. من لأستراليا أجيمو لو خريكي چی بوم خريكي مرداري و جوتياري بوم. I've done very well. إشكاني خۆم زۆر باشیە کرد and have made money و پارەیەکی باشیشم پێیا کرد. That is good. پرسیارم وتم زۆر باشە. And I can see that you have become a gentleman. من وا بینم کە تۆ خەریکیابی بە کابرایەکی جنتلمان و کابرایەکی بەڕێز. Can I ask you a question? ئەتوانم پرسیارێکت لێ بکەم. How has this happened? چۆن ئەمە ڕوویە؟ چۆن ئاوا تۆ بووی بە جنتلمان؟ وتم I have been given some money. I replied. پێم وت کە هەندێک پارەم وەرگرتووە. باشە؟ And how much money? کابرا پرسیاری کرد ئەی چەندێکە پارەکە؟ ئەتوانم بزانم؟ Could it be ئەڵێ 500 pounds. 500 pounds چییە؟ ئەڵێ بڕی پارەکە 500 پاوەنە. کابراکەش پێڵێ هەموو ساڵێک 500 پاوەن. ئەویش ئەڵێ I stood up. هەستامە سەر پێ. I couldn't speak. هیچم نەوت. I was very frightened. زۆر هەستم بە ترسە کرد. And who has looked after this money for you? Who has looked after this money for you? ئەی چێ چاودێری ئەم پارەی تۆی کردووە؟ It's a lawyer by the name of Jaggers. لەلایەن محامیەکە بۆ بە ناوی جاگەرزەوە وایە؟ He went on. I gave a cry and fell back into the chair. هاوارێکم کرد و چی بوو؟ هەستم بە شتێکی سەیرە کرد. و fell back into the chair. پاڵم بە کورسەکەی وانێ. وتی بەڵێ پیپ. ئەو وتی I am the one who is given that money. من ئەو کەسم کە ئەو پارەیەم بۆ ناردووی. من ئەو کەسم کە پارەکەم ماوی تێ. واتە ئەم کابرایی کە چەند ساڵێک پێش ئێستا پیپ لە ناو گۆڕستانەکەیە یارمەتی یا خواردن و گۆشت و شتەکەی بۆ برد. ئەو کابرایە ئەو کەسە بۆ کە پیپی کردو بە جنتلمان و پارەکەی بۆ ناردووە ئەو 500 پاوەنەی بۆ ناردووە و توێتی یەکەم بە جنتلمان. ئەڵێ I am the one. من ئەو کەسم کە ئەو پارەیە ماوی تێ. That day you helped me. تۆ ئەو ڕۆژە زۆر یارمەتی منتدا. I made a decision. بڕیارم ما. I wanted to make you a gentleman. بۆیە بڕیارم ما کە تۆ بکەم بە کابرایەکی بەڕێز و خانەدان. So all my money has been sent to you. و بۆیە من هەموو پارەکانی خۆمم بۆ تۆ ناردووە. I have made you rich. من تۆم دەوڵەمەند کردووە. I have made you a gentleman. من تۆم کردووە. تۆ ئەەکەم بە چی تۆ ئەەکەم بە کابرایەکی بەڕێز و جنتلمان و خوێنەوار. He came closer. نزیک بۆوانێ. Then took my hands and kissed them. دواتر چی کرد؟ دواتر دەستەکانی گرتم و دەستی ماچ کردم. I couldn't move. نەم ئەتوانی کە بجوڵێم. He looked at my face. سێرێکی ڕوخساری کردم. And you've grown handsome. تۆ زۆر قۆز بوویت. تۆ زۆر گەورە بوویت. He said and smiled. پێکەنی و وتی. And there is a beautiful girl I'm sure. و دڵنیام کچێکی زۆر جوان هەیە کە دڵنیام she will be yours. ئەو کچە بێ بەچی ئەو کچە بێ بە هی تۆ. ئەها ئەو کچە بێ بە هی تۆ. If money can't help you, ئەگەر پارە یارمەتیت بە ئەوە ئەو کچە بێ بە هی تۆ. ئستێلا. I couldn't think of it. هەڵێ نەمەتوانی کە بیری لێ بکەموانێ. ئەها یعنی شتەکەم زۆر بەلاوە سیر بوو ئەم کابرایە. It wasn't easy to come here, Pip. زۆر ئەوەنە ئاسان نەبووە کە من بێمە ئێرە پیپ. It was very dangerous and I'm not safe now. من بەو پەڕی مەترسی و ناخۆشیەوە هاتووم بۆ لای تۆ. ئەم ڕێگەیەم بڕیوە بەس بۆ بینینی تۆ و ئێستا من سەلامەت نیم. پرسیارم لێ کرد بۆچی سەلامەت نی؟ چی بووە؟ I was sent to Australia forever. منیان ناردووە بۆ ئوسترالیا بۆ ئەوەی کە هەموو تەمەنم لێ بژیم. If I am caught here, ئەگەر من لێرە بگیرێم ئەوە چیە بێت؟ I will be hanged. ئەوە لە سێدارەمەیەن. Hanged by the neck till I'm dead. بەملا هەڵمەواسن هەتاوەکو کاتێکە ئەمرم. So I took him to Herbert's room and he went to sleep. بردم بۆ ژوورەکەی هێربەرت و لەوێ خەوت و ئیسراحەتی کرد. I sat for hours by the fire thinking and wearing everything had gone horribly wrong. ئەڵێ بۆ ماوەی چەند سەعاتێک لەلای ئاگرەکەەوە دانیشت بووم و بیرمە کردەوە و نیگەران بووم کە هەموو شتەکان بۆ شێوازە خراپە ڕۆشتون بە شێوازێکی ترسناک ڕۆشت بوو. I couldn't accept money from an escaped prisoner. نەمەتوانی ئەوە قبول کەم کە پارەکانی من لەلایەن زیندانیەکی هەڵاتووە بووە.
سەرەتاوێ زانی مساویشان یاوێتیە. Therefore I had no expectation and Stella couldn't be mine. و هیچ تەوقعاتێکم نەبوو و پێشم وا نەبوو کە ئێستێلا ببێ بە هی من و ببێ بە خێزانی من. All of my time with Miss Havisham had been for nothing. She had no plans for Stella's and me. هەموو کاتەکانی من لەگەڵ خاتووە هاڤیشام مابوو. هەمووی بەخۆڕا ڕۆی هەمووی یعنی کاتێکی ئەوە بوو منۆ مەزانی مساویشام پارێکی یاومەتێ مساویشام کەواتە ئافرەتە هیچ پلانێکی بۆ من و ستێلان نەبووە هیچ پلانێکی نەبووە کە من زەواج و ئەوە لەگەڵی ستێلای بکەم. And I had forgotten and hurt John Beatty و من بەهۆی ئەمەوە بیدی و جۆم زۆر برینار کردبوو یعنی زۆر ئازێتم مابوون. And all of this because of that man asleep in Herbert's room. و هەموو ئەم شتانەی کە ڕوویاوە بەهۆی چیەوە بووە بەهۆی ئەم پیاوەیە کە لە ژوورەکەی هێربەرتا خەوتووە کە ناوی ئەبێڵ ماگوچە. The next morning I was still very upset. بەیانی دواتر هاتوو من زۆر نیگەران بووم. What was I going to do? پێویستە کات کە من چی بکەم. While the old man was eating breakfast rapidly and noisily like an animal. ئەو کابرایان بینی ئەو کابرایە بۆ ڕۆژی دواتر لە کاتی نان خواردنا هەر مڵچە مڵچ و ئەوەی بوو وەکو ئاژەڵ. ئەمەش چاکەی ئەم کابرایە بۆ پیپی کردووە بە جنتڵمانی ئینشەڵڵا وەکو ئاژەڵ بە دەنگە دەنگ و ئەوە نانیە خوارد. I don't even know your name. پێم وت من تەنانەت ناویشت نازانم. It's Magwitch. وتی ناوم ئەبێڵ ماگوچە. How long are you going to stay in England? ماوەی چەندێک لە ئینگلتەرا مێنیتەوە کاک ئەبێڵ ماگوچ. بە پڕ يعني بنيجرانيكي زورو ومسارم لكت شونك زورة ترسام. How long? He said, looking at me. Forever. I am not going back. من هرگيز ناقرمو بوشيه. من هرگيز ناقرمو بتمام بو هميشة ليرب من مو. Later that day, I cut my Magwitch's hair and went out to buy him clothes. بروجي دواتر أبيل ماغوچم برد قشم بو چاکردو و هروها قشم بو بریو چوم هندێک جلم بۆ کڕی. He washed and dressed in the new clothes. جلوبەرگێکی تازەی لەبەر بوو و هەروەها شۆردم و هەندێک جلی تازەم بۆ لەبەر کرد. But it still looked rough and frightened to me. ئەم کابرایە هێشتا هەر ڕق و ترسناک بوو لەبەر چاوی منە. کابرایەک بوو هێشتا هەر لێی ئەترسام. ئەڵێ in the afternoon لە دوانیەوە ڕۆدا Herbert arrived from France. Herbert لە فەڕەنساوە گەڕایەوانێ. When he walked in and saw Magwitch in the chair by our fire, he looked surprised. کاتێک هاتە ژوورەوانێ و کە ماگویچی بینی لە نزیک ئاگرەکەوە سەری سوورما. بۆ وتم Herbert, something very strange has happened and I need to talk to you. پێم وت Herbert شتێکی زۆر نامۆ ڕوویاوە شتێکی زۆر سەی ڕوویاوە ئەمەوێت کە قسەت لەگەڵا بکەم. After I told my good friend everything, دوای ئەوەی کە هەموو شتەکانی خۆم بەم هاوڕێم وت هاوڕێ باشەکەم I asked him what should we do? Basha Herbert چی بکەین؟ چی لەم کابرایە بکەین؟ He thought for a few moments and then said, Magwitch, you must leave England. You should go to France or Germany. پێیوت Magwitch تۆ پێویستە کات ئینگلتەرا بەجێبێڵی بڕۆی بۆ فەڕەنسا یاخود بڕۆی لە ئەڵمانیا بژی. There you'll be safe. تۆ لەوێ سەلامەتە بی. Then Herbert turned to me and said quietly. دواتر Herbert چی کرد؟ Herbert ئەمەی وت و سەری منی کرد و ئەمەی وت. And in my opinion, you ought to go with him, Pip. و پێم باشە Pip تۆش لەگەڵیا بچیت و تۆش لەگەڵیا بڕۆیت. That evening I thought long and hard. زۆر ئەو ئێوارەیە زۆرم بیر کردەوە. This terrible man had made a gentleman. ئەم کابرا خراپە کابرا ترسناکە منی کردووە بە چی؟ منی کردووە بە کابرایەکی خانەدان منی کردووە بە بەڕێز. He had risked his life to come and see me. هاتووە بۆ یعنی خۆی خستۆتە مەترسیەوە بۆ ئەوی کە بێ من ببینی. The facts made me so unhappy. ئەم ڕاستیە منی زۆر بێتاقەت کردەبوو. But I had no choice. هیچ هەڵبژاردنێکم نەبوو. I had to help him. پێویست بوو کە من یارمەتی بم لە بەرامبەر ئەو چاکەی کە ئەم کابرایە لەگەڵ من ناکردوێتی و خۆی خستۆتە مەترسیەوە. Herbert was right. Herbert راستی کرد. But if I was going to help Magwitch, then I needed to know more. ئەگەر من یارمەتی ماگوچ بەم و ئەمانە پێویستە کات کە زیاتر بزانم
Can you tell me what happened all those years? I asked him the next morning. بۆ بەیانی دواتر پرسیارم لێ کرد باشە ئەتوانی پێم بڵێی هەموو ئەم ساڵە Can you tell me what happened? چ شتێک ڕوویاوە لە ماوەی ئەم هەموو ساڵەدا چۆن ئەم شتانە ئاوا بوون He slowly sat down by the fire and began to speak. لە نزیک ئاکرەکەەوە دانیشت و دەستی کرد بە speak دەستی کرد بە قسەکردن وتی The man I fought with that night was called Compison. باشە؟ Compison. I first met him more than 20 years ago. ئەو کەسەی کە من شەڕەکەم لەگەڵا کرد ئەوە کۆمپیسیۆنە باشە؟ زانین کۆمپیسیۆن چێیە؟ ئەڵێ ئەوەی ئەم کۆمپیسیۆنە 20 ساڵ پێش ئێستا بینیومە. I thought he was a gentleman. پێم وا بوو کە کەسێکی بەڕێزە کەسێکی جنتلمانە. But he was a bad man and a liar. ئەو کابرایە کابرایەکی چییە؟ کابرایەکی زۆر خراپە و کابرایەکی درۆزنیشە. He asked me to help him with his plans. داوای لێکردم کە یارمەتی بەم لە پلانەکانیە. But he was clever. کابرایەکی زۆر زیرەک بوو. And he wanted to make sure that I went to prison if we were caught, not him. و ئەو کابرایە ئەیویست ئەگەر گیراشین ئەوە من بچمە زیندانەوە نەک خۆی باشە؟ ئەویست لەوە دڵنیا بێتەوە ئەگەر گیراشین ئەوە خۆی بچێتە ئەوە من بچمە زیندانەوە نەک خۆی ئەمە پلانی ئەم کابرایە. Compison had a friend, a man with a rich sister. The two men were very bad to her and stole her money. ئەم کۆمپیسیۆنە هاوڕێکی هەبوو. ئەو هاوڕێشی خوشکێکی دەوڵەمەندی هەبوو. ئەم خوشکەی چێ؟ ئەم خوشکەی مساوی شامە. The two men were very bad to her. ئەم دوو کەسە ئەم براکەی مساوی شام لەگەڵ ئەم کۆمپیسیۆنەیە چیەکەن؟ زۆر خراپ بوون. باشە؟ زۆر خراپ بوون بەرامبەر ئەم ئافرەتە. And stole her money و پارەکانی ئەویان دزی بوو. I looked at Herbert. سەرێکی هێربەرتم کرد. Could the man be مساوی شام's brother? تۆ بڵێ ئەو کابرایە براکەی مساوی شام نەبوو بێ؟ And Compison, the man مساوی شام had fallen in love with him. ئەم کۆمپیسیۆنە ئەو کەسەیە کە مساوی شام کەوتۆتە خۆشەویستیەوە لەگەڵیا چەند ساڵێک پێش ئێستا. Later the man died. دواتر ئەم کابرایە مرد. Magwitch went on. Magwitch بەردەوام بوو لە قسەکانی وتی. Then we were caught. I found Mr. Jaggers who was a good lawyer and asked him to help me. و دواتر من چێم دۆزیەوە دوای ئەوەی کە ئێمە گیراین من مستر جاگەرزم دۆزیەوانێ کە مەحامیەک بوو ئەو کابرایە زۆر یارمەتی منیە. I paid him everything. هەموو شتێکم پێدا هەموو شتێکم یایە هەموو شتانی کە هەموو یامێ I had. But it was no good. بەڵام ئەمەش باش نەبوو. We were both sent to prison. بەڵام ئێمە هەردووکمان نێردراین بۆ کوێ؟ ئێمە هەردووکمان نێردراین بۆ زیندان هەرچەنە من هەموو ئەو پارەی کە هەم بوو یامێ بەڵام ئەمە حل نەبوو بۆیە ناچار ئێمە هەر خرایان زیندانەوە. But I got 14 years and Compison was only given 7. من نزیکەی 14 ساڵ سجن کرام بەڵام کۆمپیسیۆن تەنیا 7 ساڵ سجن کرا. I hated Compison and one day on the whole I attacked him and cut his face. ڕۆژێکیان لەکوێ لەناو زینداندا زیندانی کەشتیەکەدا هێرشم کردە سەری و ڕوخساریم بڕی. Then I escaped and hid in the graveyard. دواتر چیم کرد؟ دواتر هەڵاتم و خۆم لەناو قەبرستانەکەیە شاردەوانێ. And there I met you, my young friend. دواتریش ئەو بوو کە تۆم بینی هاوڕێ گەنجەکەم. دواتر You told me that Compison had also escaped. يعني تو يعني ئێستا بە تێبگەین. يعني کۆمپیسیۆنیش لەگەڵ تۆیە ڕای کردووە. باشە؟ کۆمپیسیۆنیش لەگەڵ تۆیە ڕای کردووە. I looked for him. Caught him and gave him back to the soldiers. من ئەو بووم کە کۆمپیسیۆنم دۆزیەوە بۆ گرتم چیم لێ کرد؟ یامەوە دەستی پۆلیسەکان یامەوە دەستی سەربازەکان. And then I was sent to Australia for the rest of my life. دواتر ئەوان منیان نارد بۆ کوێ؟ منیان نارد بۆ ئەوی کە لە ئوسترالیا بشین بۆ تەواوی ژیانم. And where is Compison now? ئایا کۆمپیسیۆن ئێستا لەکوێیە؟ من پرسیارم لێ کرد. ئەم کابرایوتی I don't know, but if I have ever seen him again, I will cut his head off before he cuts off mine.
و ئەگەر ئەم جارە بیدۆزمەوانێ ئەوە دڵنیا بە سەری ئەبڕم پێش ئەوەی ئەو سەری من بپەڕێنێ. If Compeyson was now a free man, ئەگەر ئێستا کۆمپیسیۆن کابرایەک بێ دەستی بەچاڵ بێ یاخود کەسێکی ئازاد بێ، then Magwitch was in danger in London. ئەوە ماگوچ چییە؟ ماگوچ لە ناو مەترسیایە لەکوێ؟ لە ناو مەترسیایە لە لەندەن. Herbert and I start to make plans to help Magwitch. بۆیە ئێمە پلانماندانا کە چی بکەین؟ کە یارمەتی ماگوچ بین. To get away from England. بۆ ئەوی کە لە ئینگلتەرا دووری بخەینەوانێ و بینێرینە شوێنێکی تر. بۆی سەلامەت بێ. We decided to buy a small boat. بۆیە بڕیارمان نا کە بەلەمێکی بچووک بکڕین. And use it to take him secretly down the river. بۆیە بەنهێنی بە ڕووباری تەمزە بەکوێ بە ڕووباری تەمزە چی لێ بکەین؟ بیگوازینەوە و ڕەوانەی شوێنێکی تریکەین. Then near the sea, لە نزیک دەریا we could get him onto one of the big ship and he could go to Europe. و بەبە لەمەکە بیبین هەتاوکو شوێنێکی نزیک دەریا لەوێشەوە سەر کەشتێکی بخەین و بینێرین بۆ کوێ؟ ئێمە ماگوچ بنێرین بۆ ئەمریکا یاخود بۆ ئەوروپا ببورن. ئەمە لێرەیە ئەمە ئەبێڵ ماگوچە کە ئەم کابرایە بوو کە یارمەتی شێیە یارمەتی پیپیە. لێرەیە هاتینە کۆتایی ئیپسۆدەش هەتا وانۆ ئیپسۆدێکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.